ماسک یاخود دەمامک تا ئەم ساتەوەختەش وەک باشترین هۆکاری خۆپارێزی لە ڤایرۆسی کۆرۆنا دادەنرێت و پێشنیازکراوی کەرتی تەندروستی زۆربەی وڵاتانی جیهان و ڕێکخراوی تەندروستی جیهانیشە. گەرچی بەرهەمێنانی ماسک و بە بازرگانیکردنی بابەتێکی نوێ نییە، بۆ پێی بەر لە بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆناش بۆ هەندێک بواری وەک پیشەسازی فڕۆکە و بۆ یاخکردن و تیمی نەخۆشخانەکان و لە نێو ژینگە ناوخاوێنەکانیشدا بەکار هاتووە. بەڵام لە دوای پەتاکەوە ڕوتینێکی زۆری لە بەکارهێناندا بەخۆوە بینی بە جۆرێک بەدەگمەن کەسێکەیە ماسک یاخود دەمامکی بەکار نەهێنابێت. دوای بڵاوبوونەوەی کۆرۆنا کارگە مەزنەکانی دەمامکسازی کەوتنە چالاکی زیاتر و بەدەیانی دیکەش دروستکران و وە سەرچاوەیەکی ئابووریش بۆ هەندێک وڵات لەوانەش وڵاتێکی وەک چین کە تا ئێستا بە بەهای دەیان ملیار دۆلار بازرگانی پێوە کردووە. بەکارهێنانی ماسک تەنها لایەنی ئەرێنی نییە، بەڵکو چەندین لێکەوتەی خراپی ئابووری و ژینگەیشی هەیە. بۆ نمونە لە ئێستادا پاژماوەی ماسکی بەکارهاتوو بووەتە گرفت، پرۆسەی ڕیسایکلینیشی بە شێوەیەکی زانستی و دۆست بە ژینگە لە زۆربەی وڵاتاندا نەهاتوۆتە ئاراوە. پێی ئەو زانیاری و داتانەی لەبارەی پاژماوە و فرێدانی ماسک بە هەموو جۆرەکانیەوە لە پاش وڵابوونەوەی کۆرۆناوە کراون، لە هەر چرکەیەکدا لە جیهاندا 50,000 ماسک فرێدەدرێن کە لە هەر خولەکێکدا 3 ملیۆن ماسک دەکات. ئەم پاژماوەیە لە دوو ڕێگەوە کاریگەری نەرێنی لەسەر ژینگە دروست دەکات. کاریگەری یەکەم لەسەر شانی کۆمەڵگەکانە کە هاوڵاتیان وشیاریان لەبارەی چۆنیەتی مامەڵە لەگەڵ ماسکی بەکارهاتوودا نییە، بە جۆرێک لە پارک و سەرشەقام و کۆچە و کۆڵانەکاندا فڕی دەدەن. ئەم دیاردەنا شارستانیە لە هەرێمی کوردستانیش بەدی دەکرێت و ڕۆژانە بە هەزاران ماسک لە شوێنی گشتی و سەرشەقامەکان فڕێدەدرێن. بەبێ بیرکردنەوە لە جێکەوتەکانی وەک پیسکردنی ژینگە و بڵاوبوونەوەی نەخۆشی و دروستکردنی ئەرکێکی زیاتر بۆ پاکەوانان و ژینگە پارێزان، تەنانەت مەترسی خستنە سەر تەندروستی و ژیانیشیان. لەلایەکی دیکەوە وڵاتانێک کە هاوڵاتانیان ماسک لە شوێنی تایبەت فڕێدەدەن و نابنە هۆکاری بێزاری بۆ کەسانی دیکە و پیسکردنی ژینگەکەیان، بەڵام سەرباری ئەمە ئەو پاژماوانە کۆ دەکرێنەوە و بە شێوازی تایبەت بۆ سروشتی گۆی زەوی دەگێڕێنرێنەوە کە بۆ شیتەڵبوونەوەیان کاتێکی زۆریان پێویستە تا جارێکی تر ببنەوە بە پێکهاتەکانی خاک. بە پێی زانیاریەکان تا ئێستا نزیکەی 5 ملیار ماسک تێکەڵ بە ئاوی دەریا و زەریاکان بووە و زیانی بە ژینگەی ئەو شوێنانە و بوونەوەرانی دەریاریش گەیاندووە. بەشێک لە وڵاتانی پێشکەوتوش وەک ئەڵمانیا وەک پاژماوەیەکی پزیشکی سەیری ماسک دەکەن و بە ڕێکاری تایبەت لە ناوی دەبەن. دوجاریش هەمووان لەسەرەوە کۆکن کە ماسک بووەتە بەشێک لە ژیانی ڕۆژانەی مرۆڤ و پێشبینیش ناکرێت بەم زوانە بارگەکەی بپێچێتەوە. بۆیە بە ئەرکی هاوڵاتیان و حکوومەتیش دەزانرێت با بەرپرسیارەتیەوە لەگەڵ ئەم پاژماوەیەدا مامەڵە بکەن تا ئەمیش نەبێتە نەهامەتی بۆ تاکەکانی کۆمەڵگە و ژینگەی جیهانی بەگشتی.